بە پیاوە کەچەڵەکەی بریکار 47 دووبارە گەڕایەوە، شەش map ی نوێمان هەیە، یاریەکی سەرنجڕاکێشی Hitman مان هەیە، بەڵام ئایا شایانی کڕینە یاخود نا؟ سڵاو ڕێز خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم ژیرتان لەگەڵ لە review ەکی نوێ بە کوردیەکی نوێ بۆ یاریەکی نوێ ئەویش یاری Hitman 3 من یاریەکەم لەسەر PlayStation 5 تاقی کردەوە هەر شەش mission م تەواو کردیە ئێستا باسی هەر شەش دانە map دەکەین وەروا بۆچوونی خۆم لەسەر یاریەکەی دەدەڵم بەبێ هیچ spoiler ێک بۆ ئەو کەسانی کەوا حەز دەکەن یاریەکە بکەن هیچ spoiler ێکی کوشتنێکی گەورەی ناو یاریەکە باس ناکەم تەنیا بۆچوونی خۆم و وەروەها لە کۆتایی پێتان دەڵێم لەسەردا چەندی پێ دەدەم وەروەها یاریەکە شایانی کڕینە یاخود نا. کاتێک کە Hitman یەک دووبارە دروست کرایەوە خەڵکێکی یەکجار زۆر دڵخۆش بوو بەڵام لەهەمان کاتدا یاریەکە کێشەی تەکنیکی زۆر بوو من لەبیرمە کاتێک کە Hitman یەک بڵاو بۆ کردم و زۆر زۆر دڵخۆش نەبووم بە یاریەکە لەبەرئەوەی لەسەر PlayStation چوارە کۆنەکەی فاتەکەی خۆم یاریم دەکرد سی frame ی تەواوی نەدەدا کێشەی تەکنیکی هەبوو بەڵام چیرۆکەکەی ڕایدەکێشای gameplay ەکەشی ناوازە بوو چونکە یاریەکانی Hitman بە gameplay ە سادە stealth ەکەی بەناوبانگە Hitman دووم نەکردی تاوەکو ئێستا بۆ هیچ ناتوانم قسەی لەسەر بکەم بەڵام Hitman 3 کاتێک کە trailer ەکانم بینی هەندێک لە gameplay ەکان بینی وتم ئەو یاریە لە بۆ منە دەبی بە زووترین کات بەدەستی بخەم بەبێ هیچ spoiler ێک چیرۆکەتان بە سادەی تێدەگەینم باسی بریکار 47 دەکات لە بۆ کەسێکی کار دەکاتن کە ڕێکخراوەکن یاخود organization ەکەن شوێنەکەن دەیانەوێت هەندێک لە خراپەکارەکانی جیهان کە دەسەڵاتێکی گەوریان هەیە لەناویان بن کە پێیان دەوترێت Providence چیرۆکی وەکو فیلمەکانی جێمز بۆند دەکەوە سەرۆکەکەی خۆت کارێکت بۆ دەدۆزیتەوە دەبی بچی ئەنجامی بدەیت خەڵکەکەی بیکوژی بەڵام لەگەڵ ئەنجامدانی ئەو کارانەش وەکو بریکار 47 و وەکو خۆت وەکو gamer دووجا بیر دەکەیەوە ئایا ئەم شتەکی باشە دەیکەم یاخود من لەوانەیە زیان لە خەڵکی بدەم کە هیچ هۆکارێک نییە بیانکوژم و لەوانەیە سەرۆکەکەم درۆم لەگەڵ بکە ئایا سەرۆکە مەسڵەحەتی هەیە لەو کارەی چیرۆکی زۆر زۆر سەرنجڕاکێشە ئەگەر بێت و حەزت لەو جۆرە چیرۆکانەیە پێم وایە ئەو یاریە لە بۆچوە شەش map ی یەکجار قەشەنگمان هەیە شەش map مان هەیە کە من لە یاری Hitman دووم نەکردی بەڵام ئەوەندەی کە بینیومە map ەکانی ئەو جارە زۆر زۆر جوانترن لە map ەکانی Hitman دوو بە تایبەتی لە Hitman یەکیش زۆر زۆر جوانترە وەروە ئەگەر بێت و Hitman یەکت هەیە Hitman دووت هەیە ئەو جارە Hitman سێش بکڕی هەر سێ یاری لەناو Hitman three دەتوانی کاریان پێ بکەی بە quality ێکی بەرزتر بە frame rate ێکی بەرزتر هەمووی بێکەوە لێک شوێن دەتوانی یاریەکە بکەی کە شتێکی زۆر زۆر سەرنجاش تەنانەت دەتوانی هەم progress ەکەی خۆشت بگوازێ لە بۆ Hitman three لۆنە لە یاری بەشی یەکەم هەندێک چەک و سیلاحت هەیە لە بەشی دووەم هەندێک شتی تکەت کۆ کردیتەوە جلوبەرگ و تەرتیبات شتت هەیە دەتوانی هەمووی کۆکەیەوە لە Hitman three پێشەوەی بچێ ناو ئەرکەکان هەڵیان بژێری یاریەکە بکەی یاخود map ەکان ببڕی یەکەم map کە هەمانە map ێکە لە شاری دوبەی لە ناو بورج خەلیفەیە کە لەکوانە ناوەکەیان گۆڕیە بەڵام بێگومان هە بورج خەلیفەیە بەرزترین tower ی جیهانە لە ئاسمانەوە بە فڕۆکەیەک دێتە خوارەوە دوو کەس هەیە لەنا ئەو باڵەخانە دەی بیان کوژی بەڵام کێشەکە بێگومان کێشەکانی یاری Hitman ئەوەیەکەوە باڵەخانەکان بە security ی یەکجار گەورە داپۆشرایە ناتوانانی بە ئاسانی بچی بیان کوژی خۆی ئەگەر یاریەکانی Hitman ت نەکردیا پێتان بڵێم یاریەکان gameplay ەکەی چۆن ئەنجام دەدرێ ئەگەر بۆ کەسانی کە نەیان کردووە کەسانی کە بینیوشیانە بێگومان دەزانن چۆنە تۆ وەکو بریکار 47 نابی چەک و ئەسلیحەکی زۆرت پێ بی وەکو یاریی action ی Call of Duty نیە بچی بەناو کەیت بەڵکو دەبی بە سەرەتا بە هێمنی بۆ منە لە map ی یەکەم ئەو کەسێک کە پێویستە بیکوژم یەکەکیان هاوڕێی کەسەکیەکەوە شێوەکاری هونەریەوە دە هونەرمەند تۆ پێویستە کەوا چیڕۆکی ئەو شێوەکاری بزانی و جلوبەرگی یەکێک لەو کەسانە بپۆشی چۆن جلوبەرگەش دەپۆشی بێگومان کوشتنی چەند کەسەکیە و جلوبەرگەکەیان لەبەرکەی و لاشەکانیشیان بشاریەوە واتە دەبی زۆر بە هێمنی بە هادیی جا سوڕانەوەم لە ناو بورج خەلیفەی و map ەکەی کە زۆر زۆر سەرنجڕاکێشە و زەنانە هەندێک شوێن هەیە داخراوە مەجبورم لە پەنجەرەی بچمە دەرەوە لە دەرەوە بێمەوە ژوورەوە و هەندێک شوێنیش هەیە پێویستە مەسەلەن جاری بە تووشی شەڕە تەقەی دەبووم کە نابی شەڕە تووشی شەڕە تەقەی بی ناو یاریەکانی Hitman چونکە یەکسەر دەرباز بوونت مەحاڵە تووشی شەڕە تەقەی دەبووم دەمتوانی بە شێوەیەک لە شێوەکان خۆم حەشار دەم یاخود جلوبەرگی خۆم بگۆڕم بە سەریعی دەمتوانی جلی جلی یەک لە سەربازەکان لەبەرکەم تاوەکو لە نهۆمەک بە تەواوەتی بتوانم بسوڕێمەوە و جلی سەربازش کە لەبەرکەم تاوەکو لە نهۆمێکی بەرزتر کە پلەی سەربازیان بەرزتر لەوێ بسوڕێمەوە تاوەکو target ەکانی خۆ هەدەفەکانی خۆم ببینمەوە مەرحەلەی یەکەم یاخود map ی یەکەم map ێکی تۆزێک ئالۆزە بەڵام زۆر زۆر سەرنجڕاکێشە و چیرۆکەشی سەرنجڕاکێشە map ی دووەممان هەیە کە دەچینە بریتانیای لەوێ قەڵایەک هەیە لە ناو شوێنێکی بەتاڵ map ەکەی یەکجار سەرنجڕاکێشە شوێنەکە زۆر زۆر جوانە تۆ وەکو بریکار 47 کەسێکی لێیە ئافرەتێکی لێ تۆ پێویستە ئەوە target ە بکوژی بەڵام لەگەڵ کوشتنیشی تۆ file ێک هەیە دەبی file ەکە بدۆزیتەوە و لەگەڵ خۆت بیهینە دەرێ بەڵام چوونە ژوورەوەت بێگومان ئاسان نییە تۆ پێویستە بە جلوبەرگی پیاوێکی بچێ ژۆرێ کە ئەو پیاوە چاوپێکەوتنی هەیە لەگەڵ ئەو خانمەی کە تۆ بەت نیازی بیکوژیت جا دەبی خۆت بکەی یەک لەو security یانە بچێ ژوورێ کاتێک کە پیاوەکەش دەبینی بە شێوەیەک لە شێوەکان دەی پیاوەکەی ڕاکێشێ لای خۆت و جلوبەرگی بپۆشی ئینجا بچیە لای خانمەکەی بەڵام ئەنجامدانی ئەو کارانە بە قسە زۆر زۆر خۆشە بەڵام ناو یاری Hitman بێگومان تۆزێک ئیزعاجە بۆ کەسانێک کە master ن لە یاریەکەی بوویمان بۆوان زۆر زۆر ئاسانە واتە تۆ لە هەموو ئەرکەکان دەتوانی بە دوو چرکە بەس target ەکان بکوژی چیرۆکە دەبڕی بەڵام لە چیرۆکە تێناگەی ئەگەر بێت و مەرحەلە بە دوای مەرحەلە ئەو شتانەی کە پێت دەرێ objective انەی کە پێت دەداتن ئەنجامیان بدەیت چیرۆکەت لە بۆ دەکرێتەوە تام و چێژی زۆر زۆر زیاتر لێ وەردەگری من تەواو یاریەکە. یاریەکە ئەو تام و چێژەم لە چیرۆکەی وەردەگرت لەوەی وەرنەدەگرت کاتێک کە target ێک دەکوژم، بەڵکو دەمویست بزانم ئایا مەسەلەن پێویستە لێکوانە داتایەک کۆکەمەوە، ئەو داتایە چییە، بۆ چییە، ئەو لێکۆڵینەوەیانە بکەی تام و چێژێکی زیاتر لە یاریەکە وەردەگری. لە پاش بریتانیای map ەکمان هەیە لە ئەڵمانیای لە Germany کەوا شوێنێکی night club ێکەوە بزانم چەند target ێکی لێ دەی بیان کوژری بەڵام چونە ژوورەوەت بێگومان ئاسان نیە وەکو وتم هەموو یاریەکانی تمان هەموو بەشەکان هەروایە دەچێ ژوورەوە پێویستە چەند شتێکی ئەنج دەبتە شەڕێکی گەورە لە ناوی ئەگەر بێت و یەک غەڵەتی بچوک بکەی و دەربازبوون لەو شەڕەش بێگومان ئاسان نیە بەڵام یەک شتی خۆشە و یاریە دەتوانی لە هەر شوێنێک بتەوێت save ی بکەی کاتێک کە دەکوژرێی بێوە سەر ئەو point save ە یانی زۆر بە زۆر بە سەریعی شتەکان save دەکەوە من وەکو خۆم بە manually save م دەکرد تاوەکو بزانم دڵم هەتا ئێکوان هاتیمە ئەگەر بێت لێرە غەڵەتەکم کرد بێمەوە هەمان ئەو point چونکە لێرە زۆر بە جوانی هاتیمە چیڕۆکەی تێگەیشتیمە و دەزانم target ەکان لەبەر چ دەی بیانکوژم و لە کوێنە و پێویستە چۆن بیانکوژم چونکە چۆنێتی کوشتنی target ەکانیش یەکێکە لە perk ەکانی یاری Hitman 3 map ەکی دیکەمان هەیە کە یەکە لە جوانترین map ەکان ئەویش map ی چینە یاخود China سین لەو map ە باران دەباری و ڕووناکییەکی نیۆنی هەیە و تا ئێستا background ە ڕووناکیتان بینیوە و سوورە لەو شێوازە ڕووناکیی نیۆن هەیە لەنا هەم background ەکەیت و باڵەخانەکان light ێکی جوانیان هەیە گرافیکی یاریەکە یەکجار سەرنجڕاکێشە بێگومان ئەوە تەکنیکی ray tracing لێرە بەکار نەهاتیە هەر وێنەدانەوەیەکی ئاسایی هەموو ڤیدیۆ یاریە کۆنەکانە بەڵام بە شێوازەکە کە زۆر بە ray tracing دەچی وێنەدانەوەی زەوی لەبە بارانەکەی تەنانەت کاتەکە باران بە چاکێتەکەی Hitman ی دەکەی ئەی بریکار 47 ی دەکەی زۆر زۆر سەرنجڕاکێشە وە ئەو map ەش ئەوەی سەرنجڕاکێش بوو کەوا دوو target ت هەیە لە دوو باڵەخانەی جیاواز تۆ پێویستە بە عەقڵی خۆت بیر بکەی کە ئەمە باڵەخانە یەکەم جار دەکەی بەو ناگەر بێت و لەولایە دەست پێ بکەی دەبی خۆت وەکو کەسەکی وەکو کەسێکی سواڵکەر بچێ ژوورەوە تاکو تاقینەوەی زانستی لەسەر بکەن دواتر target ەکان لەناو ببەی ئینجا بێی شوێنەکەی دیکە داتا هەیە بیدزی زۆر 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 چووبمە ناو چیڕۆکی یاریەکەی وە زۆر زۆرم بەدڵ بوو لەبەرئەوەی دوو شوێنی جیاواز بوون زۆر جاریش هەیە لەو map ەش هەندێک شت هەیە کە gamer بە ئاسانی بەدەست ناکەی بۆ نمونە دەبی بچێ ناو هوتێلێکی passcode ێکی لێ بدە یاخود password ێکی تاوەکو بچێ ژوورەوە جا وەرگرتنی ئەو password ە لە هیچ شوێنێکی یاریەکە نەنووسرایە بەڵکو تەنیا لە ڕێگەی گوێگرتنە لە NPC ەکان کارکتەرەکانی دەوروبەرت یەک لەو کارکتەرانە ئافرەتە کە تەلەفۆنیشی لە گوێیە دەڵێ تەلەفۆن نازانم لەگەر کێ دەکاتن دەڵێ ئەرێ password ی هوتێلەکەمان چییە دەڵێ ئەوە ئەوە ئەوەیە دەبی ئاگاداری تەواوی دەوروبەرکەت من یەکەم جار هەر گوێم لە دەنگەک بوو باسی password ێکی دەکرد گوتم بەخوا ئیشم بەو ڕقەمە دەبی نەمدەزانی ئیشەکە چییە بەڵام دەمزانی ئیشم بەو ڕقەمە دەبی یەکسەر لەسەر مۆبایلەکەی خۆم نووسیمەوە کاتێک لە یاریەکەی چوومە پێش پێویست بوو بچمە شوێنێک لە هوتێلێک password ەکەم بەو شێوازە پەیدا کرد جا لە هەموو یاریەکەی ئەو شوێن ئەو شتانە هەیە کەوا دەبی زۆر ئاگاداری دەوروبەرت بی و یەکێکە لە خۆشیەکانی یاری Hitman واتە یاری هەر ئەوە نییە بڕ بڕۆم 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 ئەوەی بکوژە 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 نەخێر دەی بە هادی دەبی لە تەواوی کەش و هەوای یاریەکە تێبگەی سەیری هەموو شتێک بکەی هەموو شتێک دابگری هەموو شتێک تاقی بکەیتەوە ئینجا دەتوانی ئەرکێک بچێ پێش کە شتێکی یەکجار سەرنجڕاکێشە و عەفیە لە بۆ ستودیۆی IO Interactive کە کارێکی ناوازەیان کردیە map ێکی دیکەمان هەیە لە ئەرجەنتینە کەسێکی لێ دەبی بیکوژی کەوا سەرۆکی یەک لە ڕێکخراوە تیرۆرستەکانە کوشتنی ئەو کابرایەی بە شێوەیەک لە شێوەکان ئاسانە هەندێک کات بەڵام قورسیشە ئاسانەکەی لەوەی ئەگەر بێت و جێ بە چیڕۆکەی نەدەی یەکسەر بڕۆی بیکوژی لەوانەیە بتوانی دەرباز بی چونکە شوێنەکە زۆر زۆر فراوانە لەگەڵ ئەوەش گرافیکی شوێنەکەی یەکجار ناوازەیە زۆر زۆرم بەدڵە کوشتنی ئەو کابرای ئاسانە بەڵام لەبەرئەوەی چیرۆکێکی زۆر زۆر بەقوەتی هەیە چیرۆکە لێکوانە لە تۆپ تۆپەکانە کاتێک لە گەورەترین شتەکانە ئەمن زۆر بە هادی یاریم دەکرد بەردەوام جل و بەرگی خۆم دەگۆڕی دەبی خۆت بکێ کابرایەک کەوا شەرابی دەفرۆشی دوای بچێ ژوورێ و لە چوونە ژوورەش هەندێک شوێن هەیە password یان هەیە نازانین کو بەدەستیان بخەی بەڵکو گوێگرتنە وەکو وتم دەبی گوێ لە قسەکانی دەوروبەری خۆت بگری یەکەشیان بۆ نەدەرێ جەنگی جیهانی دووەم لە چ ساڵێک بوو لەوانەیە ئەو password ە ئیشت پێ بی و چیرۆکی ئەو کابرایەش سەرنجڕاکیشەوە تۆپی چیرۆکەکەیە و لەو شوێنەی تەقریبەن چیرۆکی یاریەکەی بە تەواوەتی بە دیار دەکەوی کۆتا بەشیشمان کە زۆر زۆر باسی ناکەم تەنیا دەڵێم لەسەر شەمەندەفەرێکیە لە چیاکانی ڕۆمانیایە زۆر زۆر سەرنجڕاکیشە دیمەنێکی کۆتاییە ئەکشنێکی سەرنجڕاکیشە چونکە سێیەم بەشی Hitman ە بەشی چارەمیش دروست ناکەن جارێت لە دوای ئەو یاریە ستودیۆی IO Interactive خەریکی یاریەکی جەیمس بۆند دەبن تەقریبەن هەست بە کۆتاییەکەی دەکەی هەست دەکەی کەوا چیڕۆکی بریکار 47 کۆتایی پێ هاتی ئەگەر بێت و بەشی چارەمیشی لە بۆ دروست نەکات هەرچەندە بێگومان بەشی چارەمی لە بۆ دروست دەکرێت لە داهاتوو بەڵام هەست بە کۆتایی هەموو چیرۆکان دەکەی و دڵت ئاو دەخواتەوە کەوا دەڵێی okay کاتێکی بەلاشم سەرف نەبرد کۆتاییەکەی مانایەکی هەیە من یاریەکەم زۆر زۆر بەدڵ بوو لە ڕووی gameplay لە ڕووی بەکارهێنانی سیلاح لە ڕووی بەکارهێنانی دەوروبەرەکەت بۆ نمونە ئەگەر بێت و پاسەوانێک لە دوورە ڕاوەستاوی بتەوێت بێتە پێش ئینجا بیکوژی چونکە ناتوانیت لە پێش چاوی خەڵکی بیکوژی چونکە خەڵک سەر هاوار دەکا تۆ پێویستە دینارێکی ئاسن فڕێ بدەی یاخود پێشتریش لە بەشی یەکەم و دووەم شتە هەبووە دینارێک فڕێ بدەی کابرا دێتە پێش لە پشتەوە دەیکوژی بێگومان NPC ەکان زۆر زۆر زیرەک نینە مەسەلەن کەسەکی بووم کەوا دوو کەس قسەیان دەکرد شێفی مەتعەمەکی بوون یەکەکیان بەجێی هێشت وم خۆم کردە پێویستم بە جلوبەرگی نەفەرەکەی دیکە بوو کەوا ڕاوەستایە لە پێشم ئەوی کە ڕۆی ئەوم کوشت و جلوبەرگیم لەبەر کرد چوومەوە ژوورێ ئەم نەناسیەوە کە تەنیا بەس ماسکەکە بەستە ئەم نەناسیەوە وەی زانی هەر برادەرەکەی خۆمە. تازە ئەم ندیتە شکلمەوە نەبوو پرچم هەبوو ئێستا پرچم نییە کەسەڵم NPC ەکان زۆر زۆر زیرەک نینە بەڵام پێویستیش ناکە زیرەک بن چونکە ئەو یاریە زۆر زۆر بە شێوەیەکی دەبی زیرەکانە و عقلانە بڕیارەکان بدەی وە ئەگەر بێت و NPC ەکان ئەم زیرەک بن کاتە یاری Hitman زەحمەتە پێ بکرێ من یاریەکەم بەدڵ بوو من نمرەی نۆ لە دە بە یاری Hitman دەدەم هەندێک شت هەیە کەوا ناتوانم دە لە دەی پێ بدەم بۆ منەوە یاریە کورتە وەکو وتم شەش مەرحەلەیە دەتوانی مەرحەلەکان بێگومان دە جاری دیکەش ئەنجە بە شێوەی جیاواز ئەنجامیان بدەی کەەوە یەکێکە لە تایبەتمەندەکان یاری Hitman بەڵام مەرحەلەکانم پێ کورت بوو شەش شەش map ەکەم پێ کورتە پێم وایە ئەگەر بێت و زیاتر بە مەسەلەن 12 یان 13 کاژمێرێک بە یاریەکە باشترە من تقریبا یاریەکەم بە 7 ساعت 8 ساعت تەواو کرد ئەگەر بێت و 12 13 کاژمێر بە کە بە من لۆ بە من کاتی زێڕینە لە بۆ هەر یاریەکی 12 کاژمێر تاوەکو 15 کاژمێر حەزم لە یاری 20 ساعتی نییە حەزم لە یاری 6 7 ساعتیش نییە 12 13 بۆ من زۆر زۆر باشە دەتوانم بە یەک دوو شەو تەواوی کەم تاوم چێژێکی باشی لێ وەربگرم یاری Hitman بەدڵم بوو و بە بڕوای من شایانی کڕینە بە 50 دۆلار 60 دۆلار نا بەڵکو 30 بۆ 40 دۆلار دەتوانی بیکڕی بە بڕوای من شایانی کڕینە و یاریە لەسەر PlayStation 5 لەسەر Xbox Series X 4K HDR 60 frame ی تەواوت پێدەدا بەبێ کێشە کێشەی تەکنیکی زۆر زۆر کەمە لەسەر PlayStation 4 و Xbox One سی frame ی تەواو دەدات گرافیکی هەر جوانە سەر PC یش بەردەستە یاری سەرنجڕاکیشە پێم وایە شایانی کڕینە ئەگەر تو حەزت لەو جۆرە stealth یاریکردنێ دەمێ ڕینگۆ بزانم یاریەکەتان کردوە یاخود نەکردوە بەنیازی بیکڕی لە دوای review ی من یاخود نا لە comment بۆچونی خۆتان بنوسن.